هەم کاری هونەری و هەمیش پۆلیش و قەلەمکاریش دەکەین. ئەو تابلۆی ئەو ئەسپێ 15 ڕۆژان پێوە خەریک بوومە. 15 ڕۆژ پێوە ئیشم لەسە کردیا بەو کەتەرەی. کەمن ئەوانەی ئەو ئیشەی دەکەن، چونکە ئەو ئیشە هەندێک قوڕسە و ئیشکردنەکەشی هەندێک پیسە، لە ڕووی ژینگەیەوە پیسە، چونکە بۆن سبوغەکە ناخۆشە. کاتێک کە ئەتوو ئەو plate ەی دێنی plate ەکە سپیە سادەیە ئەو هایە سپیە دێنی ئەو سمپارە سەقلی دەکەی، کاتێک کە سەقلت کرد دڕ دەبیتن، سبوغەکەی دەگری بە جوانی دەیگریتن بە spray ڕەش دێنی، spray ش دێن ئەوجا spray هەیە لەما هەیە و ماتش هەیە، ڕەونەق هەیە و ماتش هەیە. ئەوجا ئەمن بەپێی بابەتەکەی بەکاری دێنم. تا ئێستا 150 هەتا 180 تابلۆم دروست کردووە. سەبارەت بە شێوەکاری شەشەمی پیشانگام کردەوە. بەڵێ شەش پیشانگای کردێ، 35 پیشانگا تا 36 هاوبەشم کردەوە لەگەر هونەرمەندان. جاروێ بە تابلۆیەکە، جارێ بە دوو تابلۆی بەشداریم کرد. لێرە نەم دیتە کەس هەیە، جاروێ ئەوانەی دەرچووی پەیمانگای هونەرە جوانەکانن یاخود دەرچوو کۆلیژی هونەرە جوانەکان بۆ زەوقەکان تابلۆیەکی دەکەن، بەس وەکو ڕێزکەیەک تایبەت بە خۆی بی، وەکو من ئەو ڕێزکەیان نەگرتیە، چونکە وەکی گوتم ئەوە کارێکی سەختە، تۆزێک ڕەشبوونەوەی نییە، دەبی سەر و سەدقەکی تەواو تەبی، هەموو کەسێکی ئەو سەر و سەدقەی نییە. من لە پاڵ ئیشی دی ڕۆژانەی خۆم کە پۆلیس و شوقت سیارەیە لێرە دانیشتیم، ئەگەر ئیشم نەبی ڕسمێکی دەکەم، تەختێکی دەکەم، هەم بۆ کات کوشتنەکەمە هەمیش بێتاقەت نابووم. سەرەتا plate ەکە گوتمان سپیا سبوغی دەکەین، پاشان بە قەلەمی سکێسەکە دەردەین، تەختیت دەکەین، بەو cutter ەش دەیڕنین. ئێستا هاکو ئێستا ئەوەی دەڕنم ئەوە دێڕنم. ڕەشبوونەوەی نیە، دەبی بەس زۆر بە مەزازی لەگەری ئیشێ بکەیت، زەوق تەبی ئیشی لێکوە، زەوق نەبی دەبی ئەو ها فڕێ دەی لە خۆت دارێکی قاوە یان چایەکی لێ دێر بخۆیەوە. ئەو ئیشەم تێکەرچێش کرد لەگە کاری هونەریەکەی خۆم وەکو بژێوی ژیانی ڕۆژانەم. لە پاڵ لەوەش ئیشی هونەری خۆم دەکەم، دوکانەکەم وەکو گەلەرێکی لێ کردیا، ڕۆژانە کاری تێدا دەکەن و برادرانی هونەرمەندەکانی برادری و هاوپیشەم سەردانم دەکەن و ڕۆژنامەنووسەکان دێن سەردانم دەکەن. سبوغەکی دەگریەوە، سبوغەک نییە، دەرێ بڕۆ سبوغەکەمان لۆ بینە، بۆ کۆمپیوتەر دەگرنەوە، 50% دەداتێ، 60% دەداتێ، 40%ەکەیت کە دەی بۆ خۆمان دەستکاری بکەین. ئەوە تقریبا بۆ 7 ساڵ دێست. بەڵێ هەم کاری هونەری و هەمیش پۆلیش و قەلەمکاریش دەکەین. ئێستا ئەگە برێنە کابرایەک بێ، کابرایەکی هاکەزای لەو لای ڕابێ، کابرایەکی سادە بیتن، برێن ئەوە سێ وەرەقە، دەرێ چ خەم وایە سێ وەرەقە، نازانی ئەمە بای 10 وەرەقە زیاتر مادی بوونە. ئەمن ئەو تابلۆی ئەو ئەسپێ 15 ڕۆژان پێوە خەریک بوومە، 15 ڕۆژ پێوە ئیشم لەسە کردیا، بەو cutter ەی بە cutter ی ئیشم کردێ، بە دەرزیش ئیشم کردی، هەندە شوێن دەرزی دەوێ ئیشی لەسەر بکەیت، بە دەرزی ئیشم لەسەر کردیا. گوزارت لە بێنەوتی دەکا، بێ سوتەمەنی. ئێمە لە وڵاتی چین ژێرخان و بنخانمان نەوتە. ئایانی ئەو خانمە پشتی بە بەرمیلە نەوتەکە داداوە، ئەو منداڵەش پشتی بە پشتی دایکی داوە لە سەرمان. لێرەش ئەوەش تەنەکەیە، ئەوە تەنەکەی نەفتیە کاتی خۆی هەبوو، ئەوەش چرایە، ئەوەش لەسەر چرایەکەش ئەو کۆترە نیشتووە، ئەوها خۆی پەشۆکاو کردیا، ئەوەش وەکو برێ وەکو ناڕەزاییەکە. ئەوە چییە؟ ئەگەر بێت و ئەو چرایە پێبایە کۆتر لەسەوێ هەر نەدەنیشت.